جزارك بناو في فرمدكاني بيغمري خواه صلى الله عليه وسلم عن أبي بكرة نفيع بن حارث الأشجعي رضي الله عنه قال ذهبت لأنصر هذا الرجل فلقيني أبو بكر فقال أين تريد؟ قلت أنصر هذا الرجل قال, قال ارجع, ارجع فإني سمعت, سمعت رسول الله صلى الله عليه, صلى الله عليه وسلم يقول, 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 يقول إذا التقى المسلمان بسيفهما فالقاتل, فالقاتل والمقتول, والمقتول في النار, النار قلت يا رسول الله صلى الله عليه وسلم هذا القاتل فما بال المقتول قال إنه, إنه كان, كان حريصا على قتل صاحبه. صاحبه رواه البخاري لأبي أبي بكر نفيع كري حارثي أشجعي رضا ورحمة إخواني لكاتك تشومبو أوي أوبيا وسربخم أبو بكر دستي قرت موتي بو كوتشي. تم دەچم بۆ ئەوەی ئەو پیاوە سەر بخەب وتی بگەڕێرەوە لەبەر ئەوەی من گوێم لە پێغەمبی خوااب بووە، سەڵە الله عليهیوەوسلمم بی فرەرمووو ئەگەر دوو موسڵمان بەشم شێرەکانیان بەڕەو ڕویی یەک ببنەوە و بوەستن و شەڕ بکەن ئەوە بکوژ و کوژرا و هەردووکیان لە ئاگرن وتم ئەی پێخەمبری خوا. ئەزانین ئەوە بکوژە، بەڵام ئەی کوژراوەکە بۆ لە ئاگرا وەڵامیدا و فەرمووی لەبەر ئەوەی ئەویش سوور بووەوە بە بە براکەی جنگاو و ئەویش مەبەستی کوشتنی براکەی بووەوەتە بەرامبەر بە یەکتری بووونەتەوە بۆیە بکوژ و کوژا و هەردووکیان لە ناو ئاگرن. فرموودەیە ئیمامی بخاری گێڕاوێتەوە هۆکاری ئەم فرموودەیە لە سەردەمی ئیمامی علیب بووە ڕزاو ڕحمەتی خی لەوێ لە ساڵی سیوشەشی کۆچیدا کە دووشاری فتنەیەکی گەورەبوونە و شەڕی جەملل ڕوویدا لە نێوان سوپای ئیمامی علی ڕزااو و رححمەتی خوای لێبێ وە زبەیر و تڵحە و دایکی ئماداران، عیشەخاتوم ڕضا ڕحمەتی خوان لبێ کەبووە هۆکاری ئەوەی کە فتننیەکی گەورە لە نێوان مسلمانانە ڕوبدا ئەویش بەدەستی سەبیەکان و خەواریجەکان بوونوە دایکی ئیمانداران بوونی لەم ڕووداوەدا تەنها ئەوە بوو کە ویستی ئاشتتەبانی بختە نێوان مسلمانانەوە وا تا ئاشتی دروست بکە لە نێوان مسلمانان و ئەم فیتتنێ دام برکێتەوە ئەم ف نیێش هۆکارەکەی دەگەڕێت هۆ بۆ ئەوەی کە خوێنی عسمانی کوڕی عەفان داوا دەکرات لەوانەی کە بکوژی عسمی کوڕی عەفان بوون ڕزە و ڕحمەتی خی لبێ هەرب بۆیە ئەم ڕووداوا لە ئەاحنەفی کوڕی قەیس بوو ڕوویدا کرا کاتێکە ئەحنەف ویستی پچێتە.

وذلك بناؤ باختي فرمدكاني في غمر صلى الله عليه وسلم